ئای کە خۆشە باڵ بگریت و بگەیتە لام ئەمشەو تەنیام ئای کە خۆشە باڵ بگریت و بگەیتە لام وا تەنیایی ئەم خنکێنێ خێراکە ئەو بگە فریام وا تەنیایی ئەم خنکێنێ خێراکە ئەو بگە فریام تا لێوانی بێ بارانی با ڕۆحمانا شۆڕکەینەوە تا لێوانی بێ بارانی با ڕۆحمانا شۆڕکەینەوە جێی هەناسەی بێ تاوانمان گەر بە ماچ پڕکەینەوە جێی هەناسەی بێ تاوانمان گەر بە ماچ پڕکەینەوە. ئای کە خۆزگە بە بێدەنگی ئازیزم ماگەیشتیە لام ئای کە خۆزگە بە بێدەنگی ئازیزم ماگەیشتیە لام لە ئامێزدا بە هێمنی تر بە دڵی خۆم ماگریام لە ئامێزدا بە هێمنی تر بە دڵی خۆم ماگریام ئا ئەمشەو تەنیام ئای کە خۆشە باڵ بگریت و بگەیتە لام ئەمشەو تەنیام ئای کە خۆشە باڵ بگریت و بگەیتە لام وا تەنیایی ئەم خنکێنێ خێراکە و بگە فریام وا تەنیایی ئەم خنکێنێ خێراکە و بگە فریام. هێور دەنگت خۆش بێ. سپاس. ئافەرم ئیختیاری گۆرانیەکەت زۆر باش بوو گۆرانیەکی خۆشی کاک هێمن حسێنە زۆر بە نەرمی وتت بەڵام دووسێ کێشەت هەبوو لە بەشی دووەمدا هەندێک لە تۆنی مەقامەکە لاتدا نەتوانی سەیتەرە بەسەر تۆنی سولەمی مەقامەکەدا بکەی لە بەشی یەکەمیشدا لە ئەکسنتی ئەمشەو تەنیام ئای کە خۆشە باڵ بگریت و بگەیتە لام بگەیتە لام ئەکسنتی قاعید لەگەڵ یەک نەبوو وشە و ڕتمەکە بەڵام پێکەنێکی زۆر جوان گۆرانەکە دەوەش ئەوەی کێکە لە خاڵە سەرەکیەکانی کە باشە بۆ بەهرەمەندێک ببێتە هونەرمەند لە ئایندەدا خەندەی سەر سیمای هونەرمەند یا بەهرەمەند خاڵێکی گرنگ و پێویستە ئەوەت زۆر باش بوو ئیستعدادت لەسەر مەسرەح و هەموو بەشەکانێکت زۆر باش بوو و بە نەرمیش گۆرانی دەوت ئافەرم لە ڕووی ئەوەوە بەڵام بەڕای من دەنگت باشە ڕاهێنانی زۆرتر تەوێ لەسەر تۆنی دەنگت بتوانیت ئیدامە بە دەنگت بدەیت سەرکەوتوو بیت دکتۆر محەممەد سپاس کاک هیوەر دەنگێتە خۆشە بەڕاستی معبرە و تە گۆرانیژی گۆر دەنگێ خۆ بەڕاستی فعلا تە اختیار کرد تشتێکی باشە مەقام ڕاستە لێ چ نەغما بەرز یا هەری بەرز تێدە جار جار تە نەدگهاشتێ کێم بوو مامۆستا کەوت بۆتە گۆت پێویستە ڕاهێنان بکی تاکو باشتر بە وەکی دن لەفزی پاقشە ریتم باشە ئەداژی ئانا دکتۆرەویشتر بێشەوەیە سپاس. دەست خۆش کاک هێور وەکو مامۆستایان باسی کرد بەڕاستی لە کۆپلەی یەکەم بەشی دووەم تۆنەکەت نەگەیشتە ئاستی ئەو تۆنەی کە وەکو خۆی بوو. بەڵام باشترین خاسیەت لە دەنگی تۆ ئەوەیە زۆر بە هێمنی گۆرانی دەڵێت بەڕاستی دەربرینی پەیڤ باش بوو وەکو ئیقاع باش بووی تۆ ئینسجامت هەبوو لەگەڵ گروپی مۆسیقا ئەداکردنی گۆرانیەکەش باش بوو بەڵام جار بە جار لە tone ەکە دەردەچووی هەڵبژاردنی گۆرانیەکەش شیاو بوو دەستخۆشی لێ دەکەم هیوادارم سەرکەوتوو بیت. دەست خۆش کاک هێوەر دەست پێکت زۆر جوانی چۆن ناو سترانێدا وەک ڕیتم پێڕابوونا پەیمان دیار بووم ڕیتم تا داویە سترانێ زۆر جوانی تە کۆنتڕۆل سەر کرد سەلیقە وەکی دەسەکە لە ژنێ گوتی جار جار سەلیقەی دەرکەفتی دەنگی تە دەنگێکی نەرم و خۆش و جوان پێڕابوونا دەنگی پێڕابوونەکە زۆر زۆر جوان بوو چینا سترانێ زۆر جێ خۆدا بوو وەکی دەستەکە لە ژنێ گوتی هەڵبژاردنە سترانێکی جێ خۆدا بوو دەست خۆشی لێ دەکەم هیوادارم سەرکەوتن. ئەوەل ما هاتیە سەر شانۆ زۆر بە جوانی هاتی جلکت زۆر جوانە لێت دێ پرچت زۆر جوانە لێت دێ یعنی مودێلەکەت کردێ چونکە پرچ زۆر مهمە بۆ دموچاو و حرەکاتەکانیشت زۆر جوان بوو بەدڵم بوو ئینسیجامت بوو لەگەڵ مایک پێکەنینەکت هەیە ئەوەندە پێکەنینەکی جوانە بەڕایی من جواز سفر الى القلوب پێی دەڵێن لە بۆ دڵ یعنی دەچی خارج بێ خەتەم وان شاء الله سەر دەکەوی تاکیدی سەرەکەوێ ماشێکم زان چۆن پێ دەکەنی تۆ مەتحی مغری مەکە ڕێبین دڵ لێ پیسەکە دوایە نا لە دڵی ناپیس زۆر سپاس کاکێوە.